بەخێر بێن بۆ پێشانگای ستۆکۆڵمی نێودەوڵەتی. ئەمڕۆ دەمانەوێت سەردانی بەشی دیزاینی ئەم پێشانگایە بکەین کە تایبەتە بە خوێندکارانی بەشی دیزاینی زانکۆکانی سوید، سکاندیناوی و هەندێک لە وڵاتانی جیهانی. با پێکەوە سەرێک لە ناو پێشانگاکە بدەین، بزانین خوێندکارانی ئەم زانکۆیانە چه ئاڵوگۆڕێکیان لە دیکۆراسیۆن یاخود لە دیزاین دروست کردووە. ئێرە گرین هاوس واتە ماڵی سەوزەکە، ژمارەیەک لە لاوە دیساینەر و گروپە دیساینەرەکانی لە خۆ کۆکردواتەوە. ئامانجی ئەم پێشانگایە کۆکردنەوەی ئەو لاوە بەرهەمدارانەیە و ناساندنیان بە کەسانی دیکەی شارەزا لەو بوارەدا و فرۆشتنی بەرهەمەکانیان و پەیوەندی گرتن لەگەڵ میدیاکان. ئەمڕۆ لەم پێشانگایەدا نوێنەرایەتی 38 قوتابخانەی دیزاین بەشدارن. دیارە سەبارەت بە شێوەی بەشداریە و قوتابخانانە لە پێشانگای دیزایندا سەرەتا ئەوان پەیوەندی لەگەڵ ئێمە پێک دێنن، پاشان فۆرمێک پڕ دەکەنەوە و لەگەڵ بەڕێکردنەوەی فۆرمەکەشدا دەبێت چەند نمونە لە بەرهەمەکەی خۆیان بنێرن. ئەو کات ئێمەش دەستەی بڕیاردەرمان هەیە کە پێکهاتووە لە 4 کەس کە شارەزایی تەواویان لە بەشی دیزایندا هەیە. ئەوان یارمەتیەوە دەدەن کە بەرهەمەکان هەڵسەنگێنن بۆ ئەوەی بزانن بەرهەمی چێ دەتوانێت بەشداری کات لە پێشانگاکەدا. دیارە دەبێت بەرهەمەکان بەرهەمی نوێ بن. مەسروف و خەرجی هاتوچۆی قوتابخانەکان لە ئاستۆی خۆیانە و ئێمە تەنیا شوێنیان بۆ دابین دەکەین لە پێشانگاکەدا بۆ پیشاندانی بەرهەمەکانیان، کە ئەمەش یارمەتیەکە بۆ ئەو لاوە دیزاینەرانە و قوتابخانەکانیشیان. لەو خوێندکارە لاوانەی کە خاوەن بەرهەم بوو بەشداری لە پێشانگاکەدا کردە بوو سەبارەت بە بەرهەمەکەی و ئەو کەرسانەی کە لێی دروست کراوە بەم شێوەیە بۆ ماندووە. من ناوم لیندا هاگبێریە، کاری دیزاینەری دەکەم. لە پێشانگای ستۆکۆڵم لە بەشی دیزایندا بەشێک بۆ ئێمە دانراوە بۆ پیشاندانی کارەکەمان. کارەکەی من کە دیزاینی مۆبڵ و مێزە لە دوو جۆر کەرەسەکە وەرگیراوە. یەکیان داری کاجەکە لە باکووری سوید لە شوێنێک بە ناوی فارلیلا دەڕوێن. مادەیەکی دیکەش لەگەڵ دارەکە بەکاردێنین بۆ چەسپاندن و دەرهێنانی شک و شێوەی جیاواز لەسەری پێی دەڵێن ئەپۆکسی ڕێسی. گۆشەیەکی بچووک بەڵام سەرنجڕاکێش لە پێشانگایی ئەمڕۆ
کباز لکلتوری صدان سال بر لیستاده کرد. بلام با دیزاین نوی و شکل و شیوه نوی و. او کرسانی که امرو لیر داده بینن، همو کرسا گلیکن که صدان سال بر لیستا بکر هاتون، بلام استا خوین کارانی زنکو کن با شیوه دیزاین نوی هنو یعن نتناو پیشنگا کرو و پیشانی دادن. هر وقت بینن او موبلا دیزاین کی زور قدیمی هیا. بلام خوین کاران توانی ویانا با کارهنانی رنگ او موبلا والی بکن که دیزاین کی تازه و مود کی جوان بخوی و بگری که لگل سردمی امرو بگونجه. نتنیا او موبلا بلکو ام کمیدانی پشت سرمانو و او موبلای بردم منو زور بی او وسایلانی کلم گوشه پیشنگا که دهن همو میجوی کی کنیان هیا بلام با دیزاین و با مدلی تازه لگل سردمی استاده بگنجن که براستی بشه که سرنجی زوربه بشترانی پیشنگاکی با خوی راکیشه و یوهانا نیلسون که یکی گلا خوینکارانی بشی دیزاین سبارت به برهمکی خوی داله که تیگ یکم جار دست من پیکرد بریار منده که لسر بوچونکانی لینه و بخچکی او کار بکی لینه یکی گلا گیاناس بناو بانگکانه که داله همون رگزکان یک بایخیان هیا تناند اگر گیاش بی بخچه لینه تکلاگه که لهمون رگزکانو زور شوی هندسی تیدایه لسرتا دائمه تنیا لسر شیوه و فرمی تخت یا خود پان کارمانده کرد. بلان پاشان بیرمان لکرده و که لو شیوازه بین درو شیوازه کی مدرنو سردمیانه تری پی بدین. سیار من لیکی لوک چلاوانه کرکا حاتبو و پیشانگاکا که دانانی بشی دیزاینی و پیشانگای چون دبینه و چه برهمیک زیادر سرنجی را کشاو؟ اویش لولام داوتی؟ من مالی سوزم خوش دوه لبروی یارمتی لاوکند داتو بیر لداهاتو یندکاتو شوینه که الهام بخشا
هر بوی قطابخانه و لاوکانیش رو دکن ایرو برهمکانی خویان لیر پیشان دادن. سبارت بوی کام برهم زیاتر سرنجی منی راکش آوا کمیک سخت بلم لبروی همویان سرنج راکش بون. بینیتان بشک بوله کاری او خوین کارانی که لبشی دیزاینی زنکوکانی سوید سکندیناوی و هندگ لولاتانی جهان و هاتبون که دیان هوا با آلوگور کردن با آلوگور کردنی هندگ لو کرسانی که روژانه بکاری دهنین و گورینی دیزاینیان بتوانن جیانی روژانه تاککانی کوملیش آلوگور پیبینن با اوی کشتکن لجیانی روژانه دا دوباره نبنو کاری که تازه تریان هنه بتنه و جیانی روژانه خلکیم کوملگاهانه و.